لە بەیانیەوە ڕێگای نێوان چۆمان بۆ حاجی ئۆمەران داخراوە، ئەوەی کە هەیە ئێستا ئەمە ڕێگای چۆمانە لۆفەکانی ئازادیە، وەکو دیارە بەفرێکی زۆر باریوە، بەفر بارینیش بەردەوامی هەوە بەردەوامی هەیە. جیا لەوە بەستە و شەختەش دروست بووە کە ڕێگاکە بەستویەتی، بۆیەوە بە سەدان ئۆتۆمبێل لێرە لە لۆفەکانی ئازادی گیریان خواردوە و ناتوانن سەربکەون یاخود ناتوانن داببەزنە خوارەوە بچنەوە بۆ چۆمانە و تەنانەت بەشێک لەو ئۆتۆمبێلانەی کە زنجیریشیان بەکارهێناوە ناتوانن بەم هاتوچۆ بکەن و هاتوچۆ لێرە بە تەواوی پەکی کەوتووە، هاتوچۆ لە نێوان چۆمان بۆ حاجی ئۆمەران داخراوە. جا من ئەمەوێ باسی ئەوەشتان بۆ بکەم، جیا لێرە بە گشتی لە ئیدارەی سۆران، یەکە ئیدارییەکانی سنووری ئیدارەی سۆران داوا لە هاوڵاتیان ئەکەن، داوا لە گەشتیاران ئەکەن کە بە هیچ شێوەیەک ئەمڕۆ خۆیان سەردانی ئیدارەی سۆران نەکەن، خۆیان بە دوور بگرن لە ناوچەکانی ئیدارەی سەربەخۆی سۆران و بە تایبەتیش ناوچە شاخاوییەکان بە هیچ شێوەیەک گونجاو نین بۆی هاتوچۆی پێدا بکەن. جا جیا لێرە هەریەکە لە ڕێگای زینی وەرتێ کە هەر لە دوێنێ بەیانیەوە ڕێگاکە داخراوە و تاوەکو ئێستاش ڕێگاکە نەکراوەتەوە و هەر بە داخراوی ماوەتەوە و جگە لەوێ ڕێگای سەریبەر، ڕێگای نێوان سۆران بۆ سیدەکان لەوێش گرفت و ئاستەنگی هاتوچۆ هەیە و ڕێگای نێوان سۆران بۆ مێرگەسۆر لەوێش بە هەمان شێوە گرفتی هاتوچۆ هەیە و لە سنووری سیدەکان حەوت کەس لە نێو بەفر گیریان خواردووە لە دوێنێ شەونەوە ماونەتەوە تاوەکو ئێستاش هەر لەوێن ڕزگار نەکراون. بەرگری شارستانی، بەڕێوەبەرایەتی چاککردن و پاراستنی ڕێگاوبان و هاتوچۆی سۆران داوا لە شۆفێران ئەکەن بە هیچ شێوەیەک سەردانی ناوچە شاخاوییەکان نەکەن و ئەو بە تایبەت ئۆتۆمبێل کە زنجیری پێ نەبێت بە هیچ شێوەیەک نەیەتە دەرەوە و داواش لە گەشتیاران ئەکەن کە سەردانی سنووری سۆران نەکەن بەهۆی ئەوەی کە لە بەشی زۆری ڕێگاکان بەفر ڕێگاکانی داخستووە، ئەو ڕێگانەشی کە بەفری لێ نەباری وەکو گەری عەلی بەگ، ڕێگای بێخاڵ، بەهۆی زۆری بەفر بارینەوە شاخ هاتۆتە خوارەوە و ئاستەنگی هاتچۆ دروست بووە، جا لە سنووری سۆران لە سنووری بالیسانیش ڕێگای نێوان بالیسان بۆ خەلیفان ئەویش لە دوێنێ شەوەوە داخرا و ئێستاش ئاستەنگی هاتوچۆ هەیە لەم ڕێگایە و ڕێگای زینەتیر کە ڕێگای نێوان بالیسان بۆ سنووری قەزای هەریر و شەقڵاوە و پارێزگای هەولێرە بە تەواوی داخراوە و ئەمەوێت باسی ئەوەش بکەم هاتوچۆی نێوان ئیدارەی سۆران و ئیدارەی ڕاپەڕین ئەتوانین بڵێین هەر بە تەواوی پەکی کەوتووە، ڕێگای زینی وەرتێ داخراوە، ڕێگای بالیسان گرفتی زۆر هەیە، ڕێگای هیران و نازەنین بە هەمان شێوە گرفت و ئاستەنگی هاتوچۆ هەیە، واتە ئێستا هاتوچۆکردن لە نێوان ئیدارەی سۆران بۆ ئیدارەی ڕاپەڕین و پارێزگای سلێمانی زەحمەتە و بە ئەستەم ئەتوانێ شۆفێر بەم ڕێگایەدا هاتوچۆ بکات.